Vazina. Kadir. Ke naweki bernias bu la mejui parti manda wa kesayeti ki bernas bu la Kurdistani Iraqu wa tahaddak la Kurdistani İran işte. Mamosta بخباتی خوی به دست و بازوی خوی به جدیتی خوی به دلسوزی و به بردوانبونی خوی و کلندانی خوی پلکانی کاروانی خبات یان رگای خباتی بری ل منطقه گویر و مخمور و دشت هولیر و بو سفینو بو کفریو بو بادینانو بو همو شوینک که خباتی پارتایتی و شورش پیوشتی با ماموستا لوی بو ماموستا ملا محمد اوی من بناسم لسالی 67 و روژک لروژان اوی من ببیرم به او ماوی که یک ترمان ناسی و یان پیک و کار من کردوا ایش من بو ماموستا ندوزی و توا بلکو همیشه ماموستا بو ارککان دست نشان دکراو و بریاری بو در دکرا ایتر چه لم دوری هولیر چه لگرمیان لسالانی 64 و 65 و 66 چه لحفته و چار بو بادینان دوباره به بیرم دیت و لمسئولیتی لقی دو و هر کس همو انسانک آماده نبو لو کرو مرجدا بچت و بو بادینان ما مستا خوی خو بخش گوتی من درون ام پیاوه اونده بروای بخوی بو بروا بخو بو نوکی بروا ببیرو باوری خوی بو باور ریبازه بو که به شوینی کوت بو بو سوزی کذاب به ملت کی هل گنجاتی و تا سری بویدانه و خو بخش اچوبو هموشینه و هاوریانی ما مستا شهاده بوده دن که نک ل سیاست دا انسان کی دیار بو ل نوسینو ل آینو ل دنیا دا ما مستا کوکروی کی ما بینی مسائلی آینی و مسائلی دنیوی بو هم پیاوی که آینی بو هم پاشان بو با ماموستا هم کادری حزب بو و هم کردائیتی که خوش بو شیوی که او دیویست بر روی دبر دبر او اوی که ماموستا پیگیشت کس نتوانی من بلی من ماموستا پیگیاندونو بلکو ماموستا زور لعیمی پیگیاندوان چونکو که او جگری لقی دو بوا بنده مخلصتان اندامی نوچه بو ما و لقطابخانه کوادر لوی یک ترمان ناسی و کسردانی منطقه چومانی کرد اما وی که پیکه و ایشمان کردوا هر لبارزانی نمره و بو کاغذریسی جوان امر بو سروک مسعود بارزانی تمامی اندامانی سرکدایتی پارتی کون و تازه اوانه ماون اوانه واغریان کردوا هر همویان رزکیان بو ماموستا هبو او رزگردنه بو ماموستاش تنها و تنها بو دلپاکی و دلسوزی و همو من قناعت من پی بو که اوی دلی پی من خوش پی من نخوش لکانگای دلی کردائیتی و پارتائیتی و بویش خوشویست بو لناو کمالانی کوادری حزب اندامانی حزب و خلقی بیلاین و حتی لرزی حزبکانی ترش ما مستا انسانه که چون آشتی خوازو انسانه که واقع بیم بوا زور جار نفسی نتوایتی دی برده و بو بوارک لچاو پیکه و نکانی تلفزیون یان روشنامه گری بلام اگر اوی مقابله لگل ما مستا دکرد بی برد باید برو اوی که پلارک بو حزبکی باویجه رگی حزبایت یکی در جولا
مسالەکەی دەگۆڕی لە نەتەواتیەوە بوو بە پارتی و هەر ئەمە بوو کە مەلا محەممەد خۆشەویستی هەموو لایەکمان بوو. ئینسان ناکرێ بەو بوونانە بە حکمی عاتیفە و بە حکمی مەیل تەنها تعبیر لە شعوری خۆی بکاتەوە. بەدیدی بەندە ئەوەی من دەڵێم شعوری زۆربەی زۆری ئەوانەی لێرە دانیشتوونە و ئەوانەی جێمان لێدەگون و ئەوانەی مامۆستایان ناسیوە و ئەوانەی مامۆستایان خۆشویستووە، تەنانەت ئەوانەی کە ڕۆژێک لە ڕۆژان بۆ هۆیەک لە هۆیەکان هەلوێستێکی جیاوازیان بوو بێ، ئەمڕۆ یادی مامۆستا محەممەدی مەلا قادر بەرز ڕاگردنەوە. دەستدانی مامۆستا و کەسانی وەکو مامۆستا و مامۆستایانی ئێمە ئەو بە ڕەحمەت بە عەلی عەبدوڵڵا و خەلکانی تر ئەندامانی سەرکردایەتی ئەم حزبە و حزبەکانی تر ڕاستە زیانەکە بۆ ئێمەی مانە ئیستەوە ئەم سەردەمە، بەڵام خۆی لە خۆیدا قوتابخانەیە کە هاندەرەکە بۆ جیلی تازە کە ئەم خەلکانە سەری خۆیان لە پێناوی ڕێبازێک لە پێناوی ڕۆژگارێکیان داناوە کە ئێوە تێدا سوودمەند بن، ئێوە تێدا ئارەزوومەند بن و ئێوە تێدا بە ئاسایش بژینەوە. بۆیە من ئەرکی ئەم جیلەی ئێمە ئیستا لە سەرکردایەتی ئەحزابەکان ئەوەیە ئێمە ئەم زەمینە سازیە بپارێزین بۆ ئەوەی نەسلی تازە بە کەمترین گرفت لە دوای ئێمە لەم وڵاتەدا بژی. لەبەرەوە ئەرکی ئێمەیە مەساری خەبات و پێکەوە ژیانی کوردستانیەکان بە هەموو پێکاتەکانی سیاسی و نەتەواتی ئاینیەوە بەرو ئەمن و ئاساییشی ئەهلی ببینەوە، ئەنکو پاراستنی ئاساییشی ئەهلی خۆمان ئەویش بە یەک هەلوێستی ئەگەر یەک ڕێزیش نەبێ، بەڵام ئەتوانین یەک هەلوێست بین بەرامبەر هەست بە پرسیارەتی کردن بەرامبەر بە ملەتی خۆماندا. ئەمڕۆ ئەرکێکی گەورەیە کەوتوتە سەرشانی هێزە سیاسیەکان بە تێکرایی و سەرەوەی هەمونەوە سەرۆک مەسعود بارزانی کە کەسایەتی و ڕەمزێکی ئێمەیە. ئەمڕۆ ئەرکی قورس کەوتوتە سەرشانی ئەو ئەبێ هەمومان داوای ئەرکەکانی لێ بکەین، بەڵام گوێڕایەلی قسەکانی بن لە داواکردنی مافەکانی خۆشمان. کورد و کوردستانیەکان ئەمڕۆ چاوەڕێ گرپەیەکی تازەن لە کوردستاندا، ئەویش هەرێمێکی بە ئەمن و ئاسایش، حکومەتێکی بەهێز بۆ ئەوەی کارە نادروستەکانی دوێنێ ڕاست بکاتەوە، ئاوە شێلوەکەی دوێنێ لە نێوان هێزە سیاسەکان و پێکاتەکانی کوردستان زەلالی بکاتەوە، پێکەوە ژیانێکی ئارامتر و سەقامگیرتر بێنێتە کایەوە. یادی ئەم کەسانە بەبیرمان دێنێتەوە ئەو سوێندانەی کە خواردوومانە بۆ ملەتەکەمان، کە بووین بە ئەندامی حزبەکانی خۆمان، کە بووین بە ئەندامی پەرلەمان، کە بووین بە وەزیر، کە بووە ئەندامی سەرکردایەتی، هەر یەک لە ئێمە ئەمانە ئەبێ پەیڕەوی لەو سوێندە بخۆین و لە هەمویان زیاتریش ئەبێ وەفاداریمان بۆ ئەو کەسانە هەبێ ئەوانەی یادیان دەکەینەوە شەهیدەکانی کورد و کوردستان و ئەوانەی ئێمەیان بەجێهێشتووە مامۆستایانی وەکو مامۆستا مەلا محەممەد و کەسانی تر. یادی ئەمانە بە خێر دەگێڕینەوە ئەگەر ڕێبازەکەیان بەردەوام بکەین، بەڵام کەموکۆڕیەکان چارەسەر بکەین و زەمینە سازیەک بکەین بۆ پێکەوە ژیانێکی ئاسایی و یاسایی لەم وڵاتەی خۆشەویستەماندا. هەزار سلاو لە گیانی پاکی شەهیدەکانمان بێ، هەزار سلاو لە گیانی پاکی مامۆستا مەلا محەممەد، سەرخۆشی لە سەرۆک بارزانی و سەرکردایەتی پارتی و ئینجا خانوادەی بەڕێزی دەکەینەوە و لە پێش هەموویانەوە منداڵەکانی و کاک مەحموودیش وەکو کوڕێکی گەورە و بە وەفای مامۆستا مەلا محەممەد ناکرێ لە هەموو یادەکان ناوی نەبمەوە. و ئاخر دەعوان ئەلحەمدوللاهی ڕەب العالەمین. زۆر سوپاس. بەڵە بەڕێزان، ئەوەی بینیتان بەشێک بوو.